بەناوی خوای گەورەو بەخشندەو میرەبان ئازیزان خۆشەویستان خۆگرم لە وانەیەکی فێرکاری فۆتۆشۆپ لە کەناڵی بیرۆکە لە خزمەتی ئێوەدام. ئازیزان ئەمڕۆ باسی tool ێک دەکەین کەوا tool ێکی ئاسانە و کارکردنیشی ئاسانە، قورساییەکی ئەوتۆی تێدا نییە کەوا تۆ مێشکت ماندی بکە، ئەویشیان بڵێین لە لیستی ئەوەی کە ئێمە ئەوێ ڕۆژێ باسی bucket مان gradient مان کرد ئەوجار دێنێ سەر bucket یان بڵێین پەقرەجەکە. ئەمە کارەکەی زۆر ئاسانە، تەنها شوێنێک کە لەبۆی دیاری دەکەی بڵێ ئەم ڕەنگەم لە بۆ ئێرە ڕوو بکە یەکسەر ڕەنگەکەی ڕوو دەکاتن بێ کلیک بە بێ یەک و دوو. نمونە تۆ دەتوانی لە foreground ڕەنگێکی هەڵبژێری بتەوێ ڕەنگی سەرتاپای سپیەکە بگۆڕی بە سوور، یەک کلیک دەکەی یەکسەر زۆر بە سانایی و هەروا زۆر بە خێرایی ڕەنگەکەت بۆ چ لێ دەکاتن، بڵێن ئەو ڕەنگەی کەوا تۆ دیاری کردووە یەکسەر دایدەنێت و وەروا ڕووی دەکاتە سەر ئەو شوێنەی کەوا تۆ مەبەستەکەی. لێرە ئێستا بڵێن مەبەستمان background بوو ڕەنگەکەی بگۆڕین، ئەگەر بتەوێ بیکەیەوە سپی دووبارە دەیکەیەوە سپی. زۆر جاران تۆ برێن background ت هەیە بەڵام کۆمەڵێک گۆڕانکاری سەیر و سەمەرەت ئەنجام داوە، کۆمەڵێک شکل و شێوەی تازەت ئەنجام داوە، ئیدی کاتێک کەوا تۆ دەتوانی کە دەتەوێ بۆ ئێرەش background ێک دروست بکەی layer ێکی تازە دروست دەکەی layer ێکی نوێ دەکەی بە بەتاڵی layer ێک دروست دەبێتن. ئەگەر بتەوێ ئەم layer ە زۆر بە سەریعی ڕەنگ بکەی بە ڕەنگێک ئەوە دەتانی بیکەیە bucket tool لەسەر کیبۆرد J دابگری عەفوەن J نا G دابگری لێرە ئێستا بڵێین کە لەبۆی بڕۆین یەکسەر G دابگرین ئەو ڕەنگەی کەوا ئێمە دەمانەوێتن بڵێین بیکەینە ئەو ڕەنگە وەروا layer ەکەش تەحدید بکەین کاتێک تە کەوا تۆ کلیکی لەسەر دەکەی بێ یەک و دوو یەکسەر ئەو ڕەنگەی کەوا تۆ دیاریت کردووە چی لێ دەکاتن دایدەنێ دەتوانین بیێنیتە خوارەوە وەکو background ئیستیفادەی لێ بکەی وەکو background سوودی لێ وەربگری لە هەمان کاتدا تۆ layer ێکی تریش تێ بە جۆرێک لە جۆرەکان. ئەگەر ئێستا بێت و ئێمە layer ێکی نوێش بکەینەوە کاتێک کەوا تۆ لە ڕێگەی ڕی بڵێین ئەو marquee selection انەی کەوا لێرە هەیە دەتوانی هەر شوێنێکت تەحدید کرد ئەگەر کلیکت لەسەر layer ەکە کردبێتن. بیکەینەوە G bucket کلیک بکەین ئەو ڕەنگەی کەوا ئێستا ئێمە تەحدیدمان کرد لە ناو ئێرە ئەو شوێنەی کەوا تەحدید کرابوو زۆر بە سانایی چی کرد؟ وەروە توانین control D ش دابگرین deselection ی بکەین ئێستا لەنا ئەو layer ەی تەنها ئەو ڕەنگە بوونی هەیە بەڵام خودی ئەم layer ە ئەگەر ئەم background ەی لابەین ئەوەش لابەین دەبینن بۆشایی گەلەک زۆر هەیە بۆیە دەتوانی پارچە پیکسڵی تریش دروست بکەی ئەمانە vector نینە پیکسڵن وەروا دەتوانی بەم شکل و شێوەیە ڕەنگێکی تر دیاری بکەی بیکەیتەوە bucket tool ئەو ڕەنگەش ڕوو بکەی و deselection control D لێ بدەی زۆر بە سانایی تۆ توانی دوو ڕەنگی جیاواز دروست بکەی بەڵام ئەوانە هەردووکیان لێکدراون لە ناو یەک layer دا لێکدراون لە ناو یەک layer دانە بۆیە حسابی یەک layer یان لە بۆ دەکرێ ئیدی ئەمە کارەکانی bucket tool ە تۆ دەتوانی زۆر شت زۆر شتی پێ ئەنجام بدەی ئەگەر ئێستا ئێمە ئەوە تەحدید بکەین ئەو پارچە پیکسڵەی کەوا لێرەمانە بمانەوێ ڕەنگی بگۆڕین بە خێرایی دووبارە تۆ هەر لە ڕێگای bucket tool دەتوانی کلیکی لەسەر بکەی و زۆر بە سانایی بیگۆڕی کە ئەوەی تۆ مەبەستە. ئیدی شتێکی زۆر قوڕس نییە bucket tool بۆ دانانی ڕەنگ، دروستکردنی background، دروستکردنی پارچەیەک لە پیکسڵی جیاواز بە ڕەنگی جیاواز، دروستکردنیان شتێک تەحدید کردو بتەوێ ئەو ڕەنگەی کە دەتەوێتن لەسەری ڕوو بکە ئەوە لە ڕێگای bucket tool زۆر بە سانایی ئەنجام دەدرێتن. تا وانەیەکی تر بە خواتان دەسپێرین.